لەبارەی درێژەکێشانی ئابڵۆقەی بەغدا لەسەر هەرێمی کوردستان چی دەڵێیت؟ حقيقة أما جزائكي كون عقوبيكي جماعية بو قالي كرد فدعواكي لمليتي كرد بحقيقة حزب الرواي بحكومتي مركزي بغانية وما وي تقريبا 6 معنا حكومتي بغداد اليوم مجتمع ناردوها بو حكومتي كردستان أي نيرين بحقيقة تأسا إن هيج راستي ثانية برامبر أم قصيكوا حكومتي بغداد كبرامبر حكومتي هريم كردستان. برای من وابزانم ڕێکەوتنامەکەی بەغدا و هەولێر بە هەردوو لا دەکرێتن سەری کێشەکان بە هەردوو لا وابزانم دەکرێتن نەوەک لەلایەنێکەوە هیوادارم بە هەردوو لا ڕێکەوت اتفاقیەکی استراتیژی بکرێتن بۆ ئەوەی هەردوو لا یعنی کێشەکان چارەسەر بکەن. هیوادارم بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان لە هەوڵی زیاتر دابن بۆ کردنەوەی فڕۆکەخانەکانی هەرێمی کوردستان و حکوومەتی بەغداش نیەتی ئەوە بی بەڕاستی کە فڕۆکەخانەکان بکرێتەوە چکە لە کۆتاییدا تەنها هاوڵاتیانی هەرێمی کوردستان تێدا زارەرمەند دەبن بە تایبەتی ئەوانەی کە نەخۆشن. ئەف سزایەکی نەمرۆڤاتیە بەرامبەری مە کوردا بکەن پێویستە وڵاتت پێس هاریکاریە مە کوردا بکەن بۆ ناوبرنا وان سزای ناو ملەتێ مەدا.